پاشەوەی وەزارەتی خوێندنی باڵای حکوومەتی هەرێمی کوردستان بڕیاریدا بۆ ئەمساڵ پارە لە قوتابیانی زانکۆ و پەیمانگاکان وەربگرێت لە بەرامبەر مانەوەیان لە بەشە ناوخۆییەکان. ئەو بڕیارە هەر لە سەرەتادا ناڕەزایی قوتابیانی لێکەوتەوە و چەندین ناڕەزایی لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ئەنجامدرا. لە ئێستاشدا کە چەند مانگێک بەسەر دەستپێکی ساڵی نوێی خوێندندا دەستی پێکردووە، بەشێکی زۆر لە قوتابیانی زانکۆی گەرمیان کە خەڵکی ناوچەکانی دەرەوەی سنووری داری گەرمیانن ئەو پاریان نەداوە و قوتابیان دەڵێن ناتوانین ئەو پارێ بدەین. ئێمە وەکو خوێندکاران لە زانکۆی گەرمیان کە لە دەرەوەی شارۆ هاتووین بۆ داخلی ساڵانی کە تەمان خزمەت دەکرا، خزمەتی خوێندکارەکرا کە بڕێ پاریان پێەیە، بەس بەداخەوە حکومەتی هەرێم لەم قەیرانانەیە کە لەم کێشە ناوخوانی کە هاتووە ئیسەکانی داوای سەد هەزار لە خوێندکارەکە کە ئەمە شتێکی نەشیاوە بەلایەن تەلەبەوە. ئێمە وەکو خوێندکاران ناتوانین ئەو سەد هەزارە دابین بکەین بۆ حکومەتی هەرێم. تەنانەت بڵێنەک خراپ لە خراپتر پێناسە هەبێک کە وشەیەک لە خراپتر خراپتر بێ ئەوەی پێ ئەڵێن. خۆم ئاگاداری دۆخی دەخرێم نەک سەد هەزارەکەیان پێ ناتری. تەنانەت هیچ خزمەت گوزارێکی ترییانێت چ لە ڕێی خوتنمە چ لە ڕێی خواردنەوە چ لە ڕێی تەندروستیەوە بێت. من ئەوەی ئاگام لە بێنەیانداوە پێشتا نەمانداوە، بەڵام مەگەری هەبی دێت چونکە برارەکە چەسپێنرا و ئەبێ بینێت. هەموو کەس مەعنادی هەیە، هەموو کەسیش لە ناو داخلیە بەتایبەتی بەشە داخلی زۆر زۆر مناحاتین زۆرە، تا ئێستا نەمانداوە بەڵام بێ هەر بیدەین. سەرۆکی زانکۆی گەرمیان هێمە بۆ دەکا کە وەرگرتنی پارە لە قوتابیان لە بەرامبەر مانەوەیان لە بەشە ناوخۆییەکان کراوە بەخست. هاوکات ئاماژە بۆ دەکا کە بۆ خۆیان هەوڵ دەدەن هاوکاری قوتابیان و خوێندکاران بکەن بەبێ ئەوەی ئاماژە بە جۆری هەوڵەکە بکا. ئێمە وەکو زانکۆ لە هەوڵی ئەوەداین کەوا کارێکی وا بکەین کە هەندێک لەو پارەیە یاخود کەم بکرێتەوە یاخود ئەرکەکە بە تەواوەتی لەسەر خوێندکاران لابەرین. ئێمە لە هەوڵی ئەوەداین و چونکە بەڕاستی خوێندکاران ئێستا لەم کاتەیە زۆر زەحمەتە ئەو پارەیە بدەن، بەڵام ئێمە وەکو زانکۆ و زانکۆکانی تری کوردستانیش ئەو پارەیان کردووە بە قست. بەڵام ئێمە لە هەوڵی خۆمانە هەر بەردەوامین و هیوادارین کەوا سەرکەوتوو بین لەو هەوڵانە. ساڵانی ڕابردوو حکوومەتی هەرێمی کوردستان لە بەرامبەر پێدانی بەشی ناوخۆیی هیچ پارەیەکی لە قوتابیان وەرنەدەکرد، بگرە هاوکاری قوتابیانی دەکرد و وەکو منحەیەکیش بۆ قوتابیانی بەشی ناوخۆیی بڕی 60,000 دیناری دەدا و بۆ قوتابیەکی ناوشاریش بڕی 40,000 دیناری دەدا. بەڵام ئەمساڵ حکوومەت لە بری ئەوەی هاوکاری قوتابیان بکا چاوەڕوانە قوتابیان هاوکاری بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.